دیمەنی کەناردەریاکانی ئیتالیا شەپۆلێکی گەرما ڕووی کردە سەرانسەری ئیتالیا و لە زۆربەی بەشەکانی ئیتالیا پلەی گەرما بە ڕێژەیەکی زۆر بەرز بۆتەوە خەڵکی ڕوویان لە کەناردەریاکان کردووە بۆ چێژوەرگرتن لە کەش و هەوا و خۆفێنکردنەوە لە کاتێکدا کاریگەریەکانی گۆڕانی کەش و هەوا بەردەوامە لەسەر ژیانی مرۆڤ کاربەدەستانی ئیتالیا ئاگاداریان بڵاو کردۆتەوە کەتیایدا هۆشداری بەرزبوونەوەی پلەی گەرما دراوە ئەمەش لە کاتێکدا شارەزایان هۆشداری دەدەن لە بەرزبوونەوەی پلەی گەرما کە لە ڕۆژانی داهاتوودا دەگاتە بەرزترین ئاست لە باشووری ئەوروپادا هەر یەک لە وڵاتانی یۆنان و ئیتالیا و ئیسپانیا بۆ ماوەی چەند ڕۆژێکە پلەی گەرمایەکی بەرزیان بەخۆوە بینیوە و گەشتیاران و خەڵکی وڵاتەکەیان خۆیان بە شێوەیەکی خێرا کۆش دەکەن بۆ شوێنە فێنک و قەراغ دەریاکان وەزیری تەندروستی ئیتالیا ئۆرازیۆ شیلاچی دەڵێت لە نزیکەوە چاودێری ڕۆما دەکەن و داوایان خەڵک کردووە وریا بن و هۆشیار بن بۆ خۆپاراستن لە پلە بەرزەکانی گەرما بۆیە داوا لە خەڵکە بەتەمەنەکان کراوە کە لە نێوان کاژمێرەکانی یازدەی بەیانی تا شەشی ئێوارە لە ماڵ نێرە دەرەوە